سلااوت لێبێ سلام دیسپاس دەکەم زۆر سپاس خۆشحاڵ بووم عزیزی سپاس پرسیارەکە بە جۆرێترەکەم باش تۆ چۆن باسی غەیبەتەکەی قسەیەک هەیە دەڵێتن کە چیتە ماڵک باڵێن ئەوەش کار هەر لە باڵێن لە سمعی غەیبەتی دەبیتن باشە کە چیە ماڵک کوێر بە کە هاتیە دەرێ لاڵ بە مەبەستی لە چیە کە چیە ماڵک ینی کە لە ماڵەکە هاتیە دەرێ هەر قسەکت کرد هەر شتێکت گۆشتێکی ناشیرنت دێت شتێکی باشەکان باسکە طبیعی بەسکە شتێکی خراپێت هەر شتێک بوو ئەو وەختی بە غەیبەت حسێبە هەر لەسەر پرسیارەکەی ئەو برادەرەی کەوتت غەیبەت لە ناو باڵم پیاوان سینی پیاوان زیاتر یاخود ئافرەتان غیبەت هەر غیبەتە لە ناو پیاوان بیت لە ناو ئافرەتان بی هەر خراپتر بەڵام لە لای مەنازڵم شتەکەەوە هاتیە کە لە ناو ئافرەتان باڵین قسە زیاتر دەکرێتن لێ غەیبێت شتی زیاتر دەبیتن باشە خراپیەکەی چییە غەیبەت واللهی غیبەت چونکەسە لە کۆڕ و کۆبوونەوەکانە هیچ کۆڕ و کۆبوونەوەیەکمان نییە باسی کەسێکی ترتیان نەکرێت ڕاستە کە ئەمە بەڕاستی یعنی مەترسیدارە قسەیەک ئەگەر تانیت کەسێک بەرامبرد بوو ئەگەر تانیت ڕوبەڕ ئەو قسەی پێ بڵێ ڕوبەڕ و تاین ئەو قسەی پێ بڵێ ئەگەر ڕەخ نەبوو ئەگەر گلەی بوو ئەگەر ئیشەکی ناباشی کرد بوو ڕوبەڕ و توانیت پێی بڵێ زۆر باشترە تاوان ڕوبەڕوەکەش لە ناو خەڵکی ئەگەر شکانتەوە دووبارە هەر خراپە فەلۆی ئەگەر ئەو کەسە لەوێن دەرنمە ئیدیات و قسەت لەسەری کرد دەبتە غەیبەت و شتێکی ناباشەوە خەی ناکە بۆ ئەڵێن ناباشە چی دروستە بێ من غەیبەتی تۆ بکەم لای ئەم برادرە باشە چی دروستە بێ ڕق لە دڵگرتن بەرامبەر بە کەسی بەرامبەر کات بۆ نمونە کاتێک غەیبەتی کەسێک دەکەی لەوانەیە لا ئیرادی ئەگەر کەسەکە نەشزانتۆ کە غەیبەتیت کردیە بەڵام بەرامبەری لە دڵ نەوەک شتێک دروست دەبیتن ئەگەر لۆ نمونە بە خراپە باسی برادەرەکەت کرد لە لای برادەرشکە ئەو کەسە نەزڕی لەسەر هەمان ئەو برادێکات و بە خراپ باس کردی لەوانەیە خراپیش نەبیتن بەڵام کە غەیبەتە نەزڕێکی خراپتر لەسەر ئەو برادەری دروست دەبیتن فەلۆی غەیبەت لێرانە تاین بڵێن شتێکی خراپە